لە پاش ناوبڕەکەوە جارێکی سڵاوتان لێبێت. ئەگەرچی ئێمە زۆر جار ئەبیستین ئەڵێن گەنج ئینتیمای نیشتمانی نەماوە، بەڵام لەم بەرنامەیەوە بۆمان دەرەکەوێت کە گەنجەکان تا چەندێک ئینتیمای نیشتمانیان هەیە و چەندێک ئەم نیشتمانیان خۆشەوێت. ئێمە ڕای چەند گەنجێکمان پرسیوە ئەگەر خۆشترین ژیانیان هەبێت لە دەروی ئەم وڵاتەیە ئەوە ئەم وڵاتە بەجێ نایەڵن، چونکە ئەم وڵاتەیان خۆشەوێت. ئێمە بەردەوامی لە بەرنامەکەمان، ئێوەش لەگەڵمانا بن. نەخێر ئامادە نیم بەجێ بێڵم، هەوڵی گۆڕانکاری ئەدەم. شەرت نییە من بەجێ بێڵم، ئەوێ هەوڵ دەین. شەرت نییە وڵاتی خۆت بەجێ بێڵی. ئێمان ئەڵێن هیچ هیوایەک. ئێمە هەوڵەدەین بەڵام هیچ یانی پەرەپێدانی نییە، هیچ خزمەتگوزاری نییە کە بڵێ هاوکاری ئەم گەنجە ئەکەم، هاوکاری ئەم لاوە ئەکەم بۆ ئەوەی بتوانێ ئاستی خۆی پیشان با. شەرت نییە، ئەبێ خۆمان هەوڵدەین بگۆڕین، چاوەڕێ نەکەین یەکێ تر یارمەتیمان با. خۆمان هەوڵدەین. شتێکەشێ لە ڕووی داهێنانەکان پیاوە باسی کرد، داهێنان هەیە، گەنج چەنا گەنجی کوردمان هەیە داهێنانی هەیە، وەک گەنجەی سەی سایدق کە مۆلیدەکە دروست کردی بێ هیچ شتێک، کەس گرنگی پێ نەدا. کۆریا زۆر بە مەمنونی وتی من ئەو عیلمەو لێ بکڕمەوە بە پارێکی خەیاڵیش. حکومەتی ئاگادار کردەوە، هیچ حکومەت یارمەتی نەیە لەوە. هەوڵیا بۆی بڕات؟ کی ئەو کوڕە؟ بە دڵنیا گەر حکومەت دەستی نەگرێ لەو بارەوە و هیچ خەرجێکی بۆ جێبەجێ نەکا تا پارە بۆ عیلمی خۆی با، بێگومان بەتاکید فرۆشێ. ئەمان وا ئەڵێن، بەڵام تۆ گەشتوویتە ئاستێک کە ئەڵێی ئەم وڵاتە بەجێ نایەڵم. خۆ ئەمە شتێکی باشە هی تۆ کە ئەڵێی لێرە گۆڕانکارییەکە بکەم، بەڵام بۆچی ئەم ڕایە جیاوازەت هەیە تۆ؟ خۆی هەر کەس ڕای خۆی جیاوازە، بەڵام من پێم باشترە لێرە بم نەک لە وڵاتی غەرێبیە، چونکم لە وڵاتی غەریبیە هەرچی شتێکیش بکەم هیچ دەورێکی نییە، بەڵام لە وڵاتی خۆمان شتێ بکەم شوێن دەستم دیار بێ باشترە لەوەی کە لە وڵاتێکی کەیا بم. بەڵام ئێمەش حەز دەکەین، بەڵام ئەگەر هاوکاریمان کەن حەز دەکەین کورد پێشکەوێ، یارمەتی کورد بەین، بەڵام لێرە هیچ کەس یانی ئەو ڕێزە لێ ناگرێ. نەوەڵا نەوەڵا لەبەرئەوەی هەموو کەسمان لێرەیە. ئیتر ئەڵێن زوڕفی تۆ و دوانە خۆشەکەین، زۆر خۆشەکەین، توان یارمەتی دایکوانیشی بەیت. نا ناوەڵا ئێرەم پێ باشتر، نا ناوەڵا. بۆ بەجێی نایەڵی؟ ئێرەمان پێ باشترە چونکە هەموو کەسمان لێرەیە و ژیانمان لێرە خۆشترە. ئامادەی ئەم وڵاتە بەجێ بێڵیت؟ نا. بەجێی نایەڵیت؟ نا. بۆ؟ چونکە ئەم وڵاتە من لەم وڵاتە دروست بووم، ئەم وڵاتە وەتەنی منە، هەرچەندە لەم وڵاتە دوور کەویتەوە وەکو ئەوە نییە تۆ لە زێدی خۆتا بژیت. زۆر باشە، تۆ قەت ئەو بیرکردنەوەت هەبووە مەسەن بڵێی ئاخ ئەم وڵاتە بەجێ بێڵم؟ نا. قەت واو نەوتووە لە خەیاڵی خۆشتا؟ نا قەت. گەشتوویتەوە ئاستی بڵێی ئەم وڵاتە بەجێ بێڵم؟ ئەبەدیەن بەجێ نایەڵم. ئەگەر هیچیشم نەبێ چونکە خاکی خۆمە و وڵاتی دایکە و لێرە لەدایک بووم جێی نایەڵم. ئەگەر بۆ کاتی بێ یانی بڵێم بۆ کات بەسەربردن ئا بەس بۆ ئەبەدی نەخێر. بۆ چەند ساڵ ئەمێنیتەوە مەسەلەن بۆ چەند ساڵ؟ لەوەش ناچێ بچمە ساڵ، شەش حەوت مانگ باشە وەکو سەفرێک یانی بڵێم وەکو شتێک سەفەرێک. نا نەک بمێنیتەوە باتایی وەکو سەفەرێک بچێکی جێ بگۆڕیت و بێیتەوە هەر ئەوەندە. یانی قەت نەگەشتەوە ئاستی بڵێی ئاخ ئەم وڵاتە بەجێ بێڵیت؟ ئاخیش هەڵکێشم بەس بۆ ئەوە نا کە بەجێ بێڵم. با لە وڵاتی خۆم ئاخەکە هەڵکێشم لەوە باشترە بچم لە وڵاتێکی تر ئاخ هەڵکێشم چونکە لێرە گەر کەسیش نەبێ لەوە چێ برادەرێک هاوزمانم بێ بێ تۆزە قسەم لەگەڵا کا و خەمەکەم بڕەوێتەوە بەس ئەگەر لە دەرەوە بم بڕوا ناکەم ئەو کەسە کە لەگەڵتا بێتەوە خەم هاوبەشی خەمت بێ. ئایا تۆ بێزار بووی لەم وڵاتە؟ بەڵێ. تۆش بێزاری؟ بەڵێ بەوەی من کێشەکەم یاسا نیە کێشەکەم پێشکەوتنی کوردە. بەڵێ. لە ڕووی مادی و مەعنەویە جیاوازن. زۆر چاکە کەواتە ئەگەر تایەرێک ئامادە بێ بۆ تۆ، تۆ بەتەمای سەفەر کەی ئەتێ سەفەر کەی؟ بەڵێ بەتەئکید. سەفەرەکەیت؟ بەتەئکید لەبەر پێشکەوتنی عیلمی کورد. یانی وڵاتەکە بەجێ ئەڵیت؟ بەڵێ. بۆ گەشتیتەوە ئاستی کە بڵێی بێزارم لەم وڵاتە؟ لەبەر ئەوەی هیچ پێشکەوتنێ نییە، هیچ پەرەپێدانێ بە پێشکەوتن نییە لەم وڵاتەیا. لەبەر ئەوە؟ بەڵێ. ئامادەی ئەم وڵاتە بەجێ بێڵی یان نا؟ بەتەئکید ئامادەم. ئامادەیت؟ بەڵێ. بۆچی ئەڕۆیت؟ چونکە یاسا بەرقەرار نییە لەم وڵاتەیا. لەبەر یاسا بەرقەرار نییە؟ یاسا بەرقەرار نییە. بەس تەنها کێشەی یاسات هەیە تۆ؟ کێشەی یاسامان هەیە، کێشەی زۆر ترشمان هەیە. تۆ وەختی خۆی بۆچی ڕۆشتی؟ من بۆ ئیش چووم. بۆ ئیش ڕۆشتی؟ بەڵێ. چەند ساڵێ بوو؟ لەبەر ئیشیش نەبووە، لەبەر بەعزێ ئیشی سیاسی مەجبوور بووم بڕۆم. چەند ساڵ لەوێ ژیایت؟ 15 ساڵ ژیاوم. دوای ئەو 15 ساڵە لەوێ کە ژیاویت پەشیمانی لەو 15 ساڵە یان؟ زۆر زۆر عومرم بە بار ڕۆیوە تەقریبا. ئامادەی ئەم وڵاتە بەجێ بێڵی بە ڕاشکاوی؟ بەڵێ. بەجێ ئەڵی؟ بەڵێ بەجێ ئەڵم. بۆ بەجێ ئەڵی؟ لەبەرئەوە بەجێ ئەڵم سا زروفی گەنج، گەنج زێروکانی بەڕاستی یانی ئیهمال کراوە. لە ڕوو هەموو شتێک ئیهمال کراوە. گەنج تەخەروج ئەکا چەند ساڵە 12 ساڵە. ئەو هەموو ئەو هەموو خوێندنە مەسرەفی دایک و باوکی کەچی لە کە دوان ساڵێ تەواو کرد ئەچێ ئیش سەر عارەبان شتەکە شوێنی دیاریکراوی نیە ئیش و شتی نییە لە شوێنێک کە ڕێز لە گەنجەگری لە گەنجە گیرێ لێرە ناگیرێ لێرە گەنجەی بۆ خۆی سەرپەرشتیاری خۆی کا هیچ شتێ نیە سەرپەرشتیاری بکا حکومەت کاری بۆ نازێتەوە لە دەرەوە گەنجێن ئیش پێکەن لێرەکانی گەنج لەوێ ئیشیان ڕاکە ئەی بۆچی ئەچی بۆ ئەوروپا بۆ ئەچی کە ئەو تەمەنە جوانەی خۆ بە فیڕۆ نەڕوا لێرەکانی هیچ لێ بە فیڕۆ ناڕوات. هەستەکەم بە فیڕۆ لەبەر ڕێزی گەنجە ژیرێ لەوێن دەرێ حیساب بۆ کە تۆ مرۆڤی لێرە حیساب ناکە تۆ مرۆڤی وەی بخۆ بخواز بەخۆ بکەی حکومەتێک هەیە ینی بەڕاستی ناپێچێت تۆ چی چی کارێ چی ناکەی یعنی تۆ سام تەڵەبەی جامی ئەم 6000 وەرم 6000 کار یەکی دەرەوە جامیعە مەسرەفێ خۆزانی زروفەکە ئێستا وایە بەس 3000 و 6000 هیچ بەڕێوە ناچی بۆیە توان ئەڕۆیتە دەرەوە لە زروفی ئێرە ئەڕۆیتە دەرەوە لە بێزاری خۆ ئێرە ئەڕۆیتە دەرەوە تۆ گەنجێکی نا هیچی پێ هیچی هیچی بۆ پێ ناکرێ و قسە و لێ ئەو نییە و لێپرسینەوە نییە تا خۆ چیشەکە گەنج چیش ناکا دارایەک نییە لەسەر گەنجا کە ئەتوانی بڵێ کاکە تۆ گەنجێکی لێرە بەڕاستی ڕێزت لێ ئەگرێ بەڕاستی حکومەت پێویستی پێتە تۆ کە ئەخوێنی بۆ زانین بۆ خۆت ئەخوێنی نەک بۆ حکومەت ئەخوێنی وای لێهاتوو ئێستانەکانی نەک حکومەت سوود لێ بڵێ کاکە تۆ گەنجێکی ئەنێرە بەر خوێندن بۆ ئەوەی بەیانی سوود سوود بۆ وڵاتەکەم خۆم بگەیەنێ چونکە بەڕاستی جیلی ئێستا گەنجی ئێستا دەبێ ئاراستەی وڵات دیاری کا. چونکە ئێستا هەر بگرە دائیر و شتەکان هەمووی پیرە هیچ گەنجی تیا نییە بۆیە گەنجی وا ئیهمال کراوە کەس ناپێستی ئەو شتانەیە ئیتر بۆیە تۆش بڕیارەی بڕۆی. یانی بەڕاستی هەر نەک بڕیارم ئێستا نەک تیارم بۆ من ڕێگە ڕاکەم. یانی ئێستا گە تارەکە ئامادە بێ ڕۆی؟ بە زاتی خوا ڕێک نە هەر بەبێ خواحافیزی؟ بەبێ خواحافیزی شەڕم. نا من هیچ کات جێی ناڵم وڵاتم. تۆ بۆ بەجێی نایەڵی ئەڵێ بەجێ یەڵم و گەنج وا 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 و کۆمەڵی کێشە باسی کرد. هەر یەکە و ڕاستەکا ئەو قسانەی کە ئەویش کردی ڕاستەکا بەس بەڵام ئەبێ ئێمە ئێمە جیلی دواڕۆژین ئەتوانین خۆمان وڵات بەرەو پێشەوە بەرین کە ئێمە خۆمان تەخەڕوجمان کە خۆ شەرت نییە هەموو دەق هەموو کاتێک وڵات بەم شێوەیە بێت لەوانەیە ماوەیەکی تر هەر باشە بێت ئەو کات دەتوانین ئەگەر باش نەبوو ئەڕۆیت؟ نا جی ناڵم. باشە ئەم بە ڕاشکاوی وتی بەجێیەڵم تۆ ڕۆژێ لە ڕۆژان وتوتە ئاخ ئەم وڵاتە بەجێوێڵم قەت واو نەوتووە؟ کە با وتومە ناڵم من تۆ وتومە. ئەگەر مەسەلەن لەو کاتە لە تۆم بپرسیایە ئێستا ئەو گەشتوتەوە ئاستە گەر ئەو کاتە لە تۆم بپرسیایە ئەرێ وەڵایی کاکەی گیان ئەوەم لەو ساڵ بیر لەوە ئەکەمەوە. ئەوە سەردەمێ بوو ئەم وت لەوانەیە کاتی گەنجی بێ مراقی بێ حەزی بووی بە قوربان. نا پیر نەبووم ئەو کاتە حەزت لێ بووە بڕۆیتە دەرەوەی وڵات لەوانەیە تازە ئەوروپا هاتبوو بەس بەڵام ئێستا چاو لە یەکەی سێرەکی ئەوانەی ئەوروپا هەمووی ئەگەڕێنەوە بۆ ئێرە من زۆر کەسم هەیە لە ئەوروپا هەمووی بێزارە هەمووی بێتاقەتە خۆ ئەو وڵاتە ئەوەنە خۆش نییە لێرە ئازادی ڕاستەکە هەیە بە ئارەزووی خۆت چی ئەکەی بیکە بەس بەڵام هەمووی شتێکیش لە حەدی خۆیان لە یاسای خۆیان لە ئەوروپا ئیش نەکەی ناتوانانی بژی. با بڵێین تۆ لە سلیمانی لێ لە ناو فڕۆکەکەیە باشە لە فڕۆکخانەی سلیمانی سەرەکەی باشە بەرزەبیتەوە وردە وردە سەیرەکەی چیاکانی کوردستان و شارەکان و دوایی ئەگەیتە سەر ڕانێش با بڵێین بەسەر ڕانێشا بڕا باشە بۆ نمونە باشە بیری ڕانێ ناکەی بڵێ ئای بەجێم هێشت بەبێ خوا حافیز. هیچ کەسێ نیە بیری شوێنی لەدایک بوونەکەی خۆی نەکا هیچ کەسێ نیە بەس کە من وا ئەکەم یانی بێزاری خۆمە دڵی خۆمە وا دەرەبڕم کە ئەژینا بەڕاستی خۆم لێرەوە قوربانی هەموو شاری ڕانیە بم. بەڵام زانی بڕ بوو بۆی ها بەڵێ زانی دڵ پڕبوونەکەی من چیە دڵ پڕەکەی بۆ ینی بێزاری خۆمە من کە گەنجێکم وەکو حیوانی خۆمە بینم یعنی کە سوود و شتی ئەوەنان نییە ئەتوانی وا خۆ لێ بکەی کە هیچ ژیان نییە بەڕاستی ڕاستە خۆ پارە و ئەو شتانە هیچ نییە بەڵام کاکە کە تو گەنجێ هیچ سوود بۆ کەس نەگەی نە دایک و باو نە هیچ ئیتر خۆ بۆچی دانەی بۆ ئەڵێم ئەڕۆم یانی دڵم پڕە ینی بەڕاستی من گەنجێکم دڵیشت پڕە. هەر دڵم زۆر زۆر پڕە لێرە. ئەی بەبێ خواحافیزی شەڕی دایکت بەجێ ئەڵێیت و هەموو نا. ڕەفیقەکەشت. بەڕاستی یانی کە ئەتوو ئەو قسەیە ئەکەی لەوێش هۆکارێکە بێ شتێ هەبێ وایە یان نا تۆ کە گەنجێکی دڵم پڕە و ئەڵێم ئەڕۆم هەزار هۆکار هەیە هۆکار هەیە کە تۆ سوودی نییە نە بۆ دایک و باوکت نە ژیان ئیتر ئەو کاتە وای لێ بێ ناچارێ بڕۆی. هیوا بۆ بگەڕێتەوە و ڕۆژە ڕۆژان و تۆش بەجێمان نەیەڵیت. زۆر زۆر مەمنون ئەزیزی. لە دواهەمین دێڕەکانی قەسیدەی بۆ نامەی شاعیری گەورەی کورد شێرکۆ بێکەس تیایا ئەڵێت، ئەلو ئەرێ نیشتیمانی سیسەڵم ئەرێ ماویت ئەرێ وەزعت چۆنە؟ ئێمە بۆی دەرچووین بۆی دەرچووین ئێمە هەڵهاتین هەڵهاتین. تۆ بڵێی ئێمە جارێک تر وامان لێ بێتەوە بە نیشتیمان بڵێین ئێمە هەڵهاتین هەڵهاتین یاخود ئەوەتا لەسەر پەندەکەی خۆمان ئەمێنینەوە کاڵین بەر لەسەر جێی خۆی سەنگینە یاخود بەر لە جێی خۆی سەنگینە ئاخۆ کەم نیشتیمانە کە تیایا ژین تۆ بڵێی هیوایەکی تیامان بێت بۆ گەنجەکان بۆ ئینسانەکانی ئەم وڵاتە بە هیواین. ئەگەر هیواش نەمابێت ئێمە خۆمان هیوا بگەڕینەوە، گەنجەکان هیوا بگەڕێنەوە، ئەم وڵاتە باشتر و خۆشتر کەین تاوەکو ئێمە لە جێی خۆمان سەنگینتر و باشتر بین. تا بەرنامەی داهاتوو بەخواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری بین و خواتان لەگەڵ.